إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. خوای تعالی ئەفەرمێ، خذ العفو وامر بالعرف وأعرض عن الجاهلین وإما ينزغنک من الشیطان نزغ فاستعذ باللە انه سمیع علیم. تەماشاکە برا بەڕێزەکانم خوای تعالی ئەفەرمێ لێبوردەیی بکە بە پیشەی خۆت لە ژیانا وە ئەمر بە چاکە بکە وە خۆت بپارێزە یەعنی پشت هەڵکە لەو کەسانەی کە نەفام و نەزانن وە ئەگەر لەلایەن شەیتانەوە شتێکت بۆ هات وەسوەسەیەکت بۆ هات ئەوە چی بکە ئەوە پەنا بگرە خوای تعالی بەڕاستی خوای تعالی بیسەر و زانایە. ئەگەر تەماشای ئەم ئایەتە بکەی و تەماشای ئایەتەکانی تری قورئانیش بکەی کە باسی ئیستیعاذە ئەکا تەماشا ئەکەی شەیتانەکان ئەکا بە دوو بەشەوە خوای تەعالا شەیتانی ئینسان و شەیتانی جنۆکە شەیتانی ئینسان خوای تەعالا ئەفەرمێ بۆ ئەوەی خۆتی لێ بپارێزی چی بکە ئەم وەسیلانە بگرە بەر خذ العفو وامر بالعرف واعرض عن الجاهلین شەیتانەکانی ئینسان ئەگەر یادی بخەیتەوە، ئەگەر قسەی بۆ بکەی، ئەگەر لێبوردەیی بەرامبەری ئەخلاقی جوان بەرامبەری بنوێنی، ئەگەر پشتی تێ هەڵکەی لەوانەیە ئەم شەیتانە بگەرێتەوە، لەوانەیە خۆت لە شەڕی بپارێزی. شەیتانی ئینسان ئەتوانی مەسەلەن کابرا شەڕت پێ ئەفرۆشێ تۆ پشتی تێ هەڵکە و گوێی مەدەرێ. کابرا قسەیەکی ناشرینت بەرامبەر ئەکا یا ئەخلاقێکی ناشرینت بەرامبەر ئەکا تۆ ئەتوانی بە لێبوردەیی و بە پشت هەڵکردن خۆتی لێ دەرباز کەی بەڵام ئایا شەیتانەکانی جنۆکە بەمە نەجاتت ئەبێ لە دەسیان نەوەڵاهی بۆیە خوای تەعالا ئەفەرمێ ئەگەر بێتو ئەوان وەسوەسەیەکیان بۆ دروست کردی وإما ينزغنک من الشیطان نزغ فاستعذ باللە. پشت بە خوا ببەسە، پەنا بە خوا ببەسە، کەوابوو لە زۆربەی ئایەتەکانی تریشا خوای تەعالا بەشەرەکان جیا ئەکاتەوە، شەیتانی بەشەری جیا ئەکاتەوە لە شەیتانی ئینس، شەیتانی بەشەری بە قسەی شیرین، بە پشت هەڵکردن، بە ئەخلاقی، تەبعەن پشت هەڵکردن لە نەفام ئەوە ئەخلاقێکی زۆر جوانە، لێبوردەیی ئەخلاقێکی زۆر جوانە، ئەخلاقی عەمەلیە، وە قسەی وامر بالعرفی ئەخلاقی قەولیە یەعنی ڕەوشتێکی قسە یەعنی ئینسان ڕەوشتەکانی ئەبێتە دوو بەشۆ قسەکردن قسەی شیرین بۆ ئەو کەسانەی کە غەڵەتن ڕێبازێکی خراپیان گرتۆتە بەر بوونەتە یارمەتی دەری شەیتان بە قسەی جوان لەوانەیە بێنە سەر ڕێگا ئەگەر بە قسەی جوان نەهاتن بە ئەخلاقی جوان و بە کردەوەی جوان دووریان لێ بگرە ئەو کاتە نەجاتت ئەبێ لیان بەڵام شەیتانەکان واز ناهێنن شەیتانەکانی جنۆکە واز ناهێنن ئیلا پشت بە خوای گەورە ببەسی پەنا بەخوا بگری ئەو کاتە لێت دوور ئەگرن تەماشاکە ئایەتەکانی تری تریش خوای تعالی ئەفەرمێ ادفع بالتی هی احسن ادفع بالتی هی احسن ئەمە بۆ ئینسانی بۆ شەیتانی ئینس ادفع بالتی هی احسن فاذا الذی بینک وبینه عداوة کانه ولی حمیم. یەعنی ئەو کەسانەی کە حەتتا چەنێ خراپ بن تۆ هەر چاکە بکە هەر چاکە بکە سەیرەکەی لە بەینی تۆ و لە بەینی ئەو کەسانەی کەوا ئەو کەسانەی کەوا با بڵێین خراپەکارن چەنێ دوژمنایەتەکەیشی بە قەوەت بێ ئەگەر تۆ هەر باش بی هەر باش بی لەوانەیە دوژمنایەتەکەی وەکو خۆشەویستی پێ بێ لە ئەخیرا بۆیە خوای تەعالا لە سورەتی موئمنونیشا ئەفەرمێ ادفع بالتی هی احسن احسن السیئە نحن اعلم بما یصفون وقل رب ها تەماشاکەوە بۆ جنۆکەکان بۆ ئینسانەکان کردەوەی چاک ادفع بالتی هی احسن السیئە ادفع بالتی هی احسن فاذا الذی بینک وبینه عداوة کانه ولی حمیم ئەمە بە ئەخلاق و ڕەوشتت بەرامبەر بە ئینسانە خراپەکان بەڵام بە جنۆکە ئایا ئەبێت بە ئەخلاقی جوان یان بە قسەی جوان؟ ناخوا تۆ لەگەڵ ئەوانە. بۆیە خوای تەعالا ئەفەرمێ چی؟ وقل رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون پەنا بگری بە خوای تەعالا لە هەمەزاتی شەیاطین، هەمەزات یەعنی ئەو شتانەی ئەو پاڵنەرانەی کە شەیتان پاڵی ئینسان ئەدا بۆ خراپەکار بۆ خراپەکردن وە هەندێ لە عولەما ئەفەرمن وەکو لە حەدیثێکا هاتووە ئەفەرمێ هەمزی شەیتان واتا مەوت واتا جنون واتا شێت کردن پەنا ئەگرمە خوا یا ڕەبی لە شەیتان و لە لە شێتی شەیتان کە شەیتان دەست لە ئینسان بوەشێنێ. ئینسان بەرەو شێتی ببا، پەنا بە تۆ ئەگرم ئەی خوایە. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها وفرعها في السماء.